کوڕەکەم کوڕی من نیە کوڕی خاکە کوڕی حکومەتە مەمنونیان ئەوین ئەگەر فریامان بکەون چارەسەری بکەن ماڵیان ئاوا بێ. کوڕەکەمان شەش مانگ حەوت مانگە لەسەر جێگەیە بە یانزە ملیۆنم قەرز کردە خوا بزانێ هەموو ڕۆژ یەکێکا لە دەرگامان بۆ قەرز ڕۆشتمەتە لایان ئەڵێن وەڵا بڕۆ وەسڵمان بۆ بێنە ئێ من لە کوێ وەسڵ بێنم بۆ قەرز من لە خەڵک قەرزم کردە خۆ لە دختۆر قەرزم نەکردە. دا بڵێن وەڵا وا وەسڵەکەی و پارەکەم بدەنەوە من قەزدم پارەکەش نیە قەزدم ئەوەیە داوامان هەیە لێیان چارەسەر کوڕەکەمان بکەن چونکم ئەگەر چارەسەری نەکەن بەخوا ئەو قاچەکەشی لە دەست ئەدا ئەڵێ حەبل شەوکیەکەی پشتی بریندار بووە. من لە فەوجی سێ دەوامەکەم پێشمەرگەی هێزەکانی هەفتام لیوای دوو تایبەتم لە بەشیر هاوەنیان لێمان گرت دای لە پشتم زگمی دڕی ئەدیسە چارەسەرم منیان نارد بۆ ئێران دەور نزیکەی حەوت عەمەلیات کریام ئەتیسە چارەسەرم قاچێکم هیچ ناگا ئەڵێن لە ئەڵمانیا چارەسەرت هەیە. من خۆم پێشمەرگەی دێرینمیش هەتاکو ئیساگە حەسابم بۆ نەکریا ئەویش کوڕەکەمە و ئیسا پاسەوانم حەرسم لە مەدرەسەکە مەدرەسەیەکا وەقیمە. دەسڵاتم نیە بڕێ تر مناڵ هاوە سەرمەوە کوڕێ ترم پێشمەرگەیە ئەویش حاڵمانە بەخوا سەیارەیەکمیش بیە سەیارەکەی خۆم فرۆشتیە بۆی و قەرزارمیش بەخوا یانزە ملیۆنم قەرز کردیە ئەوە حەزەکەی زەلامەکان تێرم بزانم لە کێ قەرزم کردیە و لە کێ قەرزم نەکردیە. ئەوم برادەران پێشمەرگە خۆمان یارمەتیەکمان بۆ کردووە. وەکو زابت نا بەس پێشمەرگان برادەر خۆم.